وەڵا بەڵام کاک جەلال ئەفەندی مەکتەبەکەی حەمووی بە شپرەیەک بەجێهێشتێ دەزانم کوڕەکە هەر لۆ من گیرایتەوە ئەدی چ ئەدی چ کوڕەکە هەموو لۆ من گیرایتەوە هەم بۆ خوا بزانە جەلال ئەفەندی بە خۆی ئەعسابی ئاگرە ئەتێ کە بە ڕۆژی بیتن دەبی کوو بیتن کوڕم بەسەر خوا ئەستی ئەوڕۆکە خوا دەبی ئەوڕۆکە دەبی کوو بیتن. اللە اللە یا اللە لا الە الا اللە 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 یا اللە لا الە الا اللە محمد رسول اللە لا الە الا اللە محمد رسول اللە. ئەو بەستە سڕێتەوە خوایە بە چ بەسڕێتەوە؟ دەی دەی چاوی زەعیفە. چاوی زەعیفە لە کێ دەبینیتن؟ لە کێ دەبینی؟ ئیگای ئیگای جەلال ئەفەندی ناوی حەقوە نییە ناوی لێ بنێن جەلال ئەفەندی جەلال ئەفەندی بابزانم هاتەوە ئەفەندیان نەهاتەوە. السلام علیکم. ئەرێ بە من نارێ تو لۆ تاخیر بووی سەلامەت بی. مامۆستا وەڵا تاخیر بوونەکەم بە ئەنقەست نەبوو لەبەر ئەوەی بەخۆت دەزانی تڕافک لایتەکان گەلەک قەرەبارغە هەر ئەوەندەش پێ ڕاگەیشتم بەخوای. ئەدیە من سەت جار پێم نەگۆتی سعات 8:30 لەبەر دەرکەی مە حازر بە. گەلێک برا بەچی سەیارەکەی جوان جوان دەشۆی ئێستا زۆر جوان خاوی دەکەیەوە وەکو جارێ نییە نەچی بیشۆی و بەک ئەوەی لۆ بینەوە هەمووی لەکە بوو خاوێن نەبووەوە دەی بێ غەسل ئەم جارەی غەسلەکەی قەدیم جوان جوان دەیشۆی دەیینیەوە ئەو جارەی بینیەوە وەڵڵاهی و بیلا و تەڵڵاهی جوان نەنشوش بی لۆ خۆم بزانم چ لێ دەکەم ئەوەش پارە. باشە ئەوجا ئەوەندە کەم نییە؟ نا ئەوە زیادە ئەوەی ماوە لۆ خۆت. تەماشا گۆتمان ڕەمەزانە بڕەک ڕەحمی هاتە دری بڕەک پارەشمان لۆ بینێتەوە باشە. بەخێر بێ گەورەم ئێرە تۆمان کرد گەورەم یاخوا بەخێر بێ. بەک بەو ڕەمەزانەی سەلامیش ناکات. برا هەتیو برا ئەوە لەگەر تو نییە هەی حەزرەتی ئیبراهیم لە بری گێت دارێ واللە ها گەورم ئەوە چە لە مێژ بانگ دەکەم لەو جواب نادەیەوە چووم دەموچای خۆم بشۆم. لا حول ولا قوة الا بالله ئەو مێزە لۆ جوان خاوێن نەکردیتەوە. مستڕیتەوە زۆر چاکم مستڕیتەوە تەمەشاکە ئەوە چی لەوێکم لێ کردێ ئەوە هەموو تۆزە هەموو تۆزە ئەمە تەخسیرم نەکردیە. دە بڕۆ پەنجەرە نەخاوێکەوە دەی باش. غەسلی چی؟ بچم ئەو پارە جوانەی بدەمە غەسلی جا لۆ لۆ خۆم لۆ منداران سەرفی نەکەم ها واللە بە مەسینەی لۆ دەشۆم خاوێن دەبتەوە خاوێن نابتەوە جار بەس هەندەم دی بچم غەسلی واللە بابە پارەی هەندە زۆرە نازانێ بەچی خلاسی کەم یەک دەوامیش نا سەعات 8 دەوامە درێ سەعات 8:30 وەرە دووم سەعات 9 بگاتە دەوام لە سەعات 9 شەوە تا سەعات 10 کەس نەچتە ژۆرێ سەعات 10 بڕوا لۆ کۆبوونەوەی فرە چ عەیبی نییە با ڕەقەمەکەی جوان دیار بی بەشکم مرور دەینووسی زەرەری لێ دەدا خۆماری من نییە یاڵڵا باسم پارەکەی بدەمێ لۆ ئێوارێ خەرچی کە. سلام علیکم. علیکم السلام. جەنابی مدیر هاتووە؟ جەنابی مدیر لە ژوورێ. نەکرێ بچینە ژوورێ؟ نا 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 ئێستا نابێ بچیە ژوورێ. لۆ؟ جەنابی مدیر ئەو شەو کە بەبێ پاشی و بە ڕۆژی بووە یەعنی ئێستا لێتی هەر هەتا سێسەتی یەعنی بوویتە ئاگر تووشی مشکلە بووی. کاکە ئێمەش بە ڕۆژین. دەزانم جارێ سەبرێکی بکە دوای ئەم دەستمە ژوورە پێی دێ. شەیتان بە. تاقەت بێ، نازانم وەڵڵاهی ئەندەم برسیە، نازانم بشکێنم نەشکێنم. با تەلەفۆنێکی بکەم نەبڕۆ سەرداری. ئەلۆ سەردار، لە کوێ دەرێی؟ چ بوو غەسلەکە تەواو نەبوو؟ مایتی؟ قەیناکە دەی مشکلە نییە زۆرەوە، بەس بزانە بڕۆ بازاڕێ، بزانە کامە مەتعەم کرایتەوە، ئەوەی خامە سپیەکەیان پێوەیەوە دیارە ئەوەی ئیجازەیان هەیە، ئەوە کراینەوە بە ڕەمەزانە لەوێ خواردنێکی باشم لۆ دەینی، تێگەیشتی؟ ئەوە نزیک نیوەڕۆیە. ئا بەس بە کەس مەرێ، باشە؟ ئا زۆر باشە، دەو ئینتیزارت دەکەم. یاڵڵا قەی ناکە، دەی دەی گەڕێ چاک خاوێن نەبووی تۆ مشکلە نییە. باشە باشە، خواحافیز. سلام علیکم. دەتان دەست بکەن مامۆستای؟ نا ئێستا نا، دەمەشکەم بۆ خۆت پێ بەس ئەتوو بڕۆ لەسەر مامۆستا. کاک خێرتان دەگات، ئیشی شازەرم هەیە، ماندیمە، چەند ڕۆژە مراجعەکەم لێرە نییە، دەمەوێت زوو بچمە کونی، ئەگەر ئەو برا بە ئیزنی ئەو برادەرانە مساعدەم بکەن. جارێ وەختی نییە، بڕۆ لەوێ دێ ڕاوەستە، ئەمن ئیستا دەچم پێ دەرێم، دەرێ مراجع هەیە و زانم چ دەرێ ئەو زەنگی. کاکە ئێمەش وەکی لە سبەینەوە ڕاوەستاین. بەرێ شت و بەڕۆژی لە سبەینەوە ڕاوەستای. ئێ کاکە ئەمیش بەڕۆژیمە خۆ قابلە ئینسانیەتە گەڕێم لێ. سلام علیکم. چی ئەو گارە گارە چیە؟ علیکم سلام و رحمە الله وبرکاته. چی ئەو گارە گارە؟ کاکە دەرێم مساعدەم بکە ڕەمەزانە خێرە خێرتان دەکاتێ بچمە کەی مدیرەوە لێ نابێت. ئەجە مادام بە خۆت وا دەزانی ڕەمەزانە. بەرێ. ئەوانەش هەموو بە ڕۆژی نەوەشی تۆ. بەرێ بەرێ. خوا قبوڵ دەکا ئەتوو سەرەبڕی بکەی پێشیوان وەڵا بچی؟ ئیمام عازی سکەت تەواوە زانی چیە بەس زۆرم عەجەلەیە ماندیمە بۆ ڕەمەزانێ بەڕۆژیمە. ئاکە دەزانی چیە ئەمە هەموو بەڕۆژیە جەنابی مدیریش بەڕۆژیە بلەش وا بەڕۆژیە فەڕاشەکەت ئەچوو ڕاستە وەکی وان سڕەی خۆت بگرە دە سڕەی خۆت بگرە هەر دە زۆری لە ئەچووی بەڕێ دەکات بە خۆت دەزانی ڕەمەزانە ئەمە دەبی ڕێز لە یەکتر بگری ئیحترامی یەکتر بگری خاسەن ئەو مانگی ڕەمەزانەی نابێ ئەمە غەدر لە یەکتری بکەین وەنیا ئەوانە خۆی پێش ئەوان بۆ ئیش و کاریان هەیە وەنیا. وەرە کاکە وەرە بزانم. چیە مام حاجی چیە؟ ئەتوو بە ڕۆژی نی وەنیە؟ بەلی. ئەو جغارە کێشانە لە چیە بەو ڕەمەزانەی ئیحترامی ڕەمەزانێ ناگری؟ خۆشە خۆش. ها؟ خۆشە. دەزانم خۆشە بەس ئیحترامی ڕەمەزانێ بگرە ئەو جغارە لۆ دەکێشی؟ ئێ مام حاجی ئیحترامی ڕەمەزانی لۆ زیاد چیە؟ نێقی موسلمانە دەگرن نێقی خەلکی دەگرن نە ڕۆژی بە خەلکی کاکە ئەو جغارە لۆ دەکێشی؟ دەزانی چیە ئەوڕۆ برا مەسیحیەکانمان ئەوانەی کە ڕۆژیان لەسەر نیە ئیحترامی ڕەمەزانێ دەگرن لە پێش ئیسلاما جغارەی ناکێشن نانی ناخۆن خواردنی ناخۆن ئەتوو نابێ ئیحترامی ئەو ڕۆژەی بگری. کورە بابە بابی خۆم لێ مەنع ناکا چیشی لەسەرە. کاکە مەسەلە ئەوە نیە ڕەمەزانە ڕەمەزان ئەمن نامەوێ ئەتوو لە پێش عالەمێ بکێشی مادام بە ڕۆژی نابی لە خۆ لە پنایەک بکێشە کەس نەبینی گوناحە گوناح. مام حاجی خەمی خۆم بە چ بڕوێنم بەو جغارەیە دەنێرم. ئاخە بەو جغارەی دەڕوێنی قەیدی ناکە بەس لە جێیە جواب کێشە موسوڵمان نەبینی ئیسلام نەبینی چونکە ئەمە هەموو بە ڕۆژینە گوناحکار دەبی گوناحکار. لا حول قوة الا بالله حەقە چ بکەم مام حاجی. ئاخە دەزانی چ بکە ئەوە منداری عەبساری بە ڕۆژی دەبی ئەتوو شەرمت بە خۆ نیە بە خۆت بەو عومرەی بە ڕۆژی نابی دە مادام بە ڕۆژی نابی جغارەکەت فڕێ دە لە پێش ئێمە مەکێشە. ئێ گەنجم گەنج پێم خۆشە ئای. ئەوجا گەنجی چیە گەنجی بۆچی تۆ حەق وەیە بە ڕۆژی بی کورە ئەو ڕۆژیە لۆ خوایە لۆ خوای حەق وەیە ئەو مانگەی بقۆزیەوە وەڵا بقۆزیەوە حەق وەیە. کاکە هەکە چ بکەم مام حاجی ئێستا. دەزانی چ بکە دە ئەو جغارەت فڕێ دە ئێستا لە پێش ئەمن برێ جارێکی دی ئەمن جغارەی ناکێشم بە ڕەمەزانە. باشە بە چاوان. ئەوە جا وەرن خۆتان بگرن ئێستا هەمووتان بەڕێ دەکەین. سلام علیکم. علیکم السلام بەخێر هاتی کاک. جلال افندی چۆنی؟ باشی احوالت باشی؟ باشم بەخێر بێی سەرچاوە. باشی لەگەڵ ڕۆژیان بووی؟ الحمدلله. یا ربی خوا لێ ماقوڵ بکا. یاخوا. ئەتوو بڕۆ. سلام علیکم. علیکم السلام. باشە وەسمە کێیە؟ خۆم. ئەو بە تو ناچی. ئەو کەی ڕەسمە گرتیان؟ تەقریب مانگێکە بێ. مانگەکە؟ بەڵێ مانگێکە. ئێ نابی دەبی ڕەسمێکی ئەوڕۆ بگری یان دوێنێ یان ئەمڕۆ. ئەوە زۆر کۆنە ڕەسمە. خێر دەگاتەوە سێم جارە دێم سڕم بەر ناکەوێ. ئێ قەیناکە بەس ئەوە ڕەسمە کۆنە دەی بیگۆڕی باب. ئەوە ئەوە ناڕۆ. دەی بیگۆڕی. بە ڕەمەزان خێر دەگات. ئاخر نابی دەبی ڕەسمەکەی بگۆڕی. ڕەمەزانە و یارمەتیەکمان بدا. ڕەسمەکەی بگۆڕە جاوەرەوە یاڵە دەی. یا خۆ بەخێری کاک عوسمان. خۆشبی سەلامەت بی کوی. الحمدللە ئەتوو چۆنی باشی؟ ئەحوالت؟ بیا خۆ سپاست دەکەم. باشە ئەتوو لۆ ئەو ئیشە لە بۆ ئەو برادەرەی بەڕێ نەکرد بەو ڕەمەزانەی؟ کاک عوسمان سەرمان زۆر قەرەباڵغە. بەخۆ دەزانی ڕەمەزانە خێرت دەگاتێ لۆ توشی مشەقەت و ئەولا ئەولای دەکەی قوڕ بەسەرێ وا دەرێ سەرم قەرەباڵغە سەرت قەیامەت سێ چار جارە ئەوە دێت ئەوڕۆ بە بەرم کەتیە ئێدە ئیشەکەی لۆ بکە ڕەمەزانە خێرت دەگات. وەڵایی ئیشەڵا تەقسیرمان نەکردیە بەس دەزانی سەریان زۆر قاڵ کردیمە. دەزانم تەقسیرت نەکردیە ئیشاڵڵە تەقسیریش ناکەی هەر لە بەخاتری ئەو مانگەی یارمەتی ئەو خەڵکەی بدە ڕەحمەت لە بابت بە ڕۆژینە بە ڕۆژی ئینسان کە بە ڕۆژی بوو زیاتر یارمەتی خەڵکی دەداتن. ئەوە چیە جەلال ئەفەندی دەبینم بۆنی کەبابی دێ مەسەلە چیە؟ وەڵاهی ئەوە کوت هەست کردەوە کوت بۆن کردەوە. کو بۆن ناکەم بەخۆت دەزانی ڕەمەزانە ئینسان بە ڕۆژی بی بۆنی هەموو شتەکی دەکاتن. بە ڕۆژی دیارە. ئەمن ئەدی کو بە ڕۆژی ئەمن دیارە تو بە ڕۆژی نی جەلال ئەفەندی. بەخوا کاک عوسمان بە ڕۆژیمە بەس ئێستا ئەوە نزیک نیوەڕۆیە. بەرێ. نیازم وا بوو بیشکێنم، قسەی ڕاستی هیچم لێ ناشارمەوە. ئێ؟ ویستم بیشکێنم. نەکەی جەلال ئەفەندی، ئەتوو لە بۆ ڕۆژیان زۆر باش بووی، ئەتوو هەموو سالێ بە ڕۆژی بووی، مەسەلە چییە دەرێ ئەوڕۆ دەمەوێ بشکێنم، قەت ئەتوو شەرمێ ناکەی، شەرمت بە خۆ نییە، هەتا ئێرە تینایە ئەوە نیوڕانە، نیوڕان هەندە نمایە، بەرە تا پێنج سەعاتێک مایە، دە تەحەمول بکە، ڕەحمەت لە بابت. دەزانی ڕۆژی خێری چەند گەورەیە؟ ئەدی خوای گەورە نارێ ڕۆژوو لۆ منە ئەمن پاداشتەکەی دەدەمەوە، ئەتوو کوو درت دێ بەو ڕەمەزانەی ئەو ڕۆژەی بشکێنی؟ وەڵاهی قسەکەت زۆر ڕاستە. خوا زەوە نیە؟ بەرێ وەڵا. ئەخە خێرت دەگاتێ، خێرێکی گەلە گەورەیە، ڕەحمەت لە بابت. ئەمە برای یەکین، بەڕاستی قسەکەت تەئسیری لێکردم، ئیشەڵا نایشکێنم. ئەوجە دەزانی چ بکە؟ ئیشەڵا. ئامێن، ئەگە بە قسەی من دەکەی ڕۆژەکەت مەشکێنە. ئەوە نەمشکا. کورە دەزانی چیە؟ مەشکێنە پەشێمان بەوە برێ بە نەعلەت بی شەیتان ئەوە ڕۆژەکەی خۆم ناشکێنم. ڕۆژی گەلە گەورەیە وا منداری ساوا بە ڕۆژی دەبن. عومری شەش حەوت سالە وا لە مارێ بە ڕۆژی دەبی بەو هاوینەی ئەتوو کو دەرێ ئەمن دەشکێنم. تازە نایشکێنم شەیتان بە نەعلەت. دە ئەوها دە ئەوها. ئەو خوانەش دەدەمە فەڕاشەکەی بە. دە ئەوها بیدێ بە خودا دەوی وا مار و منداری هەیە. بلا وەرە فەرموو جێ نەبی ئەو خواردنە لۆ مندارەکان دەبەیەوە باشە لۆ مندارەکان دەبەیەوە مارێ با بیخۆن باشە ئەوە کەباب و لە خۆشتی وایە لۆ مندارەکان بۆ لۆ خۆت باشە. ها بلە خۆتو بە ڕۆژی. ئای وەڵا بە ڕۆژی. یاڕەبی خوا قبولی کا. سپاست دەکەم. یاڕەبی ئەوە لە بۆ فتارێ بۆ لۆ مندارەکانت با بخۆن. باش. یاڕەبی خوایە یاڕەبی خوایە هیدایەتت بکە یاڕەبی خوایە ڕزقت بدا یاڕەبی زۆر زۆر مەمنونت دەبم. دەبڕۆ. ئامین ئامین الحمدللە بلە. سەرچاوی خواحافیز زۆر. ڕاستە ڕۆژە چێ دەرچووە ئەو جەلالە دڵڕەقە ئەو جەلالە ساڵ نوای لێ بێتن یاڕەبی خوایە الحمدللە یاڕەبی خوایە زۆر مەمنونت.